We should know that as shown in 1.12، پاشان دێنە سەر 1.12. سەیرکە ئامامزایە، وەکو دیارە لە equation ی 1.12، ئەها ئەو equation ی 1.12ەیە. لە equation 1.12 کاتێک ئەوە دەلالەی لە گۆڕان دەکەم، زانە کاتێک ئەمە u لە nu t دەگۆڕم لە بۆ lambda t، قیمەتەکەی چی لێ دەکاتە؟ 8 pi LC لەسەر lambda توان 5، یەک لەسەر e to power LC لەسەر lambda KT minus یەک. ئێستا یەک بێکەتان بەستە u lambda t دەکاتە u nu t. طبعا ئەمە کە دەرێم u nu t، تەماشا برا، لێرە absolute value d nu لە بۆ d lambda، logic ە قیمەتەکەی بە سالب دەبێت، لێ absolute value وەگرتیا، ئەوجە دەکاتە 8 pi h c لەسەر lambda توان 5، یەک لەسەر h c power h c لەسەر lambda K ناقص. ئەمە شەیرە بکە جەماعەتە، دەرێ u nu lambda t دەکاتە چی مامۆستا؟ دەکاتە d nu لە بۆ d lambda، d lambda، u nu t d nu لە بۆ d lambda. باش، یعنی ئەتو بزانە جێ دەبێت، ئەتو زۆر جوان لێ هاتی، معادلەکەت یەکەم جار نووسیت. میرەبان گوتی u فریشتە u nu t دەکاتە 8 pi nu دوجا لەسەر C توان سێ h nu لەسەر e to power h nu لەسەر KT ناقص یەک. U nu t. باشە، تەمەشا بکە، ئەوە u nu t ە، ئەوە u nu t. دەبی ئەمە چ بکەین؟ d nu لە بۆ d lambda ی وەگری. یعنی ئەگەر ئەوەی بکەمە u nu t دەکاتە چی؟ دەکاتە ئەوە okay. کەواتە u nu، u nu d nu دەکاتە ئەوە. یعنی چ مامۆستا؟ ئەو u یعنی گۆڕیم لە nu لە بۆ lambda، لۆ علامەتی گۆڕانەکەی دادەنێم u nu lambda t d lambda. بەڵام کامیان دەبی؟ ئەو دووی پاشان بە منە absolute value وازعە تاکو قیمەتەکەی بە سالب دەبێت. دەبی چ بکەین؟ بە منە absolute value. باش، دێم C دەکاتە C وەتمان u nu d nu دەکاتە C، یان بەس با u nu ەکەی جارە حەلیکەینەوەی دەکاتە C دەکاتە چی؟ Lambda nu، nu دەکاتە C لەسەر lambda. باشە، دەشکاتە C lambda توان ناقص، وەنیە؟ ئەگەر مشتەقەی وەگری d nu دەکاتە ناقص C lambda to power ناقص دوو، دەکاتە ناقصا C لەسەر lambda دوو. تەواوە یان نا؟ تەواوە. ئەدی nu توان سێ، nu توان سێ دەکاتە C توان سێ لەسەر lambda توان سێ. تەواوە. دێم لێرە دادەنێمەوە، لێرە بۆ شێوەیە u nu t d nu دەکاتە 8 pi h جاران nu توان سێ چەندە مامۆستا؟ C توان سێ لەسەر lambda توان سێ جاران. هاتی لێرە ئەوە هەشت pi h nu جارە nu دوو جارە nu دەکا nu توان سێ لەسەر c توان سێ، ئەوە لەسەر c توان سێ نیە؟ Okay، c توان سێ. جاران ئێستا ئەومان هەتا لە هاتین h nu ەکەشمان باس کرد، d nu ەکەمان ما d nu دەکاتە چی مامۆستا؟ دەکاتە، بەڵام absolute value وەردەگری، کەواتە دەکاتەوە موجە. تەماشا، absolute value وەردەگری، لێرە لەو نووسی دەکاتە c لەسەر لامدا دووجا، c لەسەر لامدا دووجا. ئەڵەوە عەفومان کەوە لەمان لەبیر کردێ d lambda، d lambda ما لەبیر کرد. c لەسەر لامدا دووجا d lambda جاران یەک لەسەر e to power h، لە جیاتی nu چ دادەنێم؟ c لەسەر lambda kT ناقص یەک. ئەو c توان سێ لەگەوەی دەڕوا، کاتە هەشت pi h، هەشت pi h c دەمینێ لەسەر لامدا توان سێ و لام دەکاتە لامدا توان پێنج، یەک لەسەر e to power h c over lambda kT ناقص یەک. ئەوە هەردوو لای دابەشی لێ دەکەم، یعنی u nu t d nu over d lambda. تەماشا بکە، ئەو معادلە هاتە دەرێ، u nu t جارانی d nu over d lambda دەکاتە چی مامۆستاوە؟ دەکاتە u altered to lambda t. هذا قیمەتەکە یەکسانە بە چی جەماعەت؟ قیمەتەکە یەکسانە بە هەشت pi h c. تەماشاکەی، هەشت pi h c لەسەر lambda to power 5، یەک لەسەر e to power h c لەسەر lambda kT minus یەک. ئەو معادلە یەک دوازدەیە، ئەو معادلە یەک دوازدەیە. ئەوەش نفسی ئەو تعبیرەمان لۆ کردەوە لێرە. تەماشاکە، قصدی ئەوەیە. باش بابا، ئەها. کەواتە we should note that as shown in یەک دوازدە، کە تازە اشتقاقەکەی example ەکەی یەک دوازدەیە، we can rewrite Planck's energy density یەک nine to obtain the energy density pertinent to wavelength u altered as a function of lambda t is equal to هەشت pi h c لەسەر lambda to power 5، یەک لەسەر e to power h c لەسەر lambda k t minus یەک. باشە کاکە، کەواتە ئێستا ئەو معادلەی یەک دەچیان جەماعەت؟ معادلەی یەک، معادلەی energy density of Planck radiation as a function of lambda. Lambda with t. کەواتە بزانە، h ەکە ثابتە، pi ەکە ثابتە، هەشت هیچ، c ثابتە، lambda کە دەگۆڕێ لەگەر t ەکە. باشە مامۆستا، let us now look at the behavior of the Planck's distribution یەک nine. ئەو کابرا زۆر مەراقی یەک nine، یەک nine چی بوو گوتمان؟ Let us example ەکە لە بۆ سعادەشکە دەخین، باشە، لە بۆ tutorial ەکەی دەخین example ەکە. چ چ ناخینە؟ Let us now look at the behavior of the Planck's distribution. ئەمە معادلەی Planck distribution چانیان بوو جەماعەت؟ U وەتمان u nu t دەکاتە هەشت pi nu دووجا لەسەر c توان سێ، یەک لەسەر e to power h nu لەسەر kT ناقص یەک. ئەو معادلەی چەندە؟ یەک nine. تەماشا بکە، معادلەی یەک nine، یەک nine هەشت pi nu دووجا، هەشت pi nu دووجا لەسەر c توان سێ h nu لەسەر e to power h nu لەسەر kT ناقص یەک. با بێ لەسەر ڕەفتاری ئەو معادلەی چۆنە. In the limits of the both low and high frequency. بابە لەسەر لە low frequency تۆ high frequency. پاشان and then try to establish the connection to the religions, relations and the Stefan Boltzmann and the Wien's displacement law یان Wien's. Okay. بابە لەسەر حالەتی یەکە مامۆستا. لەبۆ حالەتی ئەوە زۆر بە گەورەی مانووسیە زماناتەوە ڕێمان u nu t دەکاتە چی؟ u nu t 8 pi nu دوجار لەسەر سیگما سێ h nu نیە e to power h nu لەسەر kT ناقص یەک. h pi تمام. بابێنە سەر حالەتی چی مامۆستا؟ بابێنە سەر first in the case of very low frequency. ئەمە کە دەڵێن very low frequency یعنی nu زۆر، یعنی h nu زۆر زۆر بچووکترە لە kT. ئەگەر h nu زۆر زۆر بچووکتر بێ لە kT، کەواتە e to power h nu لەسەر kT تقریبا دەکاتە یەک کۆ h nu لەسەر kT. طبعا ریاضیات ئەوها دێت، ئەو قیمەتی ئەو function هەبی exponential بێ، ئەگەر ئەوە h nu زۆر زۆر بچووکتر بی لە kT، تقریبا هەموو قیمەتەکە دەکاتە یەک کۆ h nu لەسەر kT. کەواتە first in the case of very low, very low، نەیگوتێ low and very low frequency، h nu زۆر زۆر بچووکترە لە kT، we can show that یەک 9 reduced to Rayleigh's law یەکشان since exponent h nu لەسەر kT ئەوتا exponential h nu لەسەر kT تقریبا دەکاتە یەک کۆ h nu لەسەر kT. باش، لێرە u nu of t دەکاتە 8 pi nu دوجا لەسەر سی توان سێ جاران h nu لەسەر یەک کۆ h nu لەسەر kT ناقص یەک کۆ یەک دەوە. باشە، ئەوەش لەگەوی دەوە ئەوە نیە سماوە یەک لەسەر kT دەکاتە 8 pi nu توان سێ لەسەر سی توان سێ kT دێتە سەر یەک لەسەر kT دەکاتە kT. باشە، با لەسەر معادلە Rayleigh Jeans تەواوە. Rayleigh Jeans دكتور نيوتن. هەشت ڕاست ئەوە دوجار نەک سێزار، ئەوە سێزار sorry. کەواتە دەکات هەشت pi nu دوجار لەسەر سی توان سێ جاران kT. تەماشا دەکەین، مقارنە بکەین لەگەر یەک شەش دەکاتە سی یەک شەش کە حەلمان کرد بە gamma functions، u nu t دەکات هەشت pi nu دوجار لەسەر سی توان سێ kT. ئەوە چییە؟ ئەوەش لە بۆ. کەواتە جەماعەت، لە حالەتی very low frequency Planck's گەورەتر. یعنی چه ئەو شەیە؟ یعنی خێرەکە کەمترە لە خێرای ڕۆژ. چه تعبیر فیزیاکەم دەداتێ؟ لۆ لە حالەتی low frequency Rayleigh Jeans دەگونجێ لەگەر پلانک؟ فعلا ئەگەر لە ڕسمەکەتان لەبیر دێ گوتمان لە low frequency low energy. Low frequency لەگەر curve ەکەی پلانک تەواوە. فعلا ریاضیات یەنیش تەواوە. At low frequency کە دامانە لە زەی تەماشای رەکەمان پێ. At low frequency تەماشای رەکە، at low frequency هەتا ئێرە ئەو low frequency وەکوورە یەک دەتوانە چار دێت. لێرە لەو low frequency پلانک نزیک دەبتەوە لە Rayleigh Jeans، پلانک نزیک دەبتەوە لە Rayleigh Jeans، بەڵام frequency ەکەی زیاد کەین نزیک نابتەوە لەوێ. بەڵام بەس لە حالەتی low frequency لۆ فعلا گوتمان Rayleigh Jeans لە حالەتی low frequency ئیش دەکات. ئێستا هەم لە ڕسمەکەی هەم ڕیازیاتیانیش تەواوە لە low frequency ئیش دەکات. تەواوە یان نا؟ چه سوالێکی هەیە؟ باش با بێنە سەر کەواتە Moreover, if integrals Planck's distribution یەک 9 over the whole spectrum where use change of variable x بکاتە h u لەسەر kt and make use of special integral, you obtain the total energy density, which is expressed in Steven Boltzmann law. با بێنەوە زارە شتەشکە دەکەین. تەمەشا بکەین، ئێستا معادلەی پلانکمان هەیە لە چێ دەرێت؟ معادلەی پلانک as a function of nu t دەکاتە چی؟ دەکاتە 8 pi nu دوجار لەسەر sequence h nu لەسەر e to power h nu لەسەر kT minus 1. ئێستا حالەتی یەکەم گۆتمان لە حالەتی at low frequency دەبتە چی؟ لە حالەتی low frequency equation ە دەبتە لە حالەتی Rayleigh Jeans. ئەدی باشە، بۆ چارە integral ی وەرگرم، یعنی continuous ی بکەم لە discrete بەڵام continuous ی بکەم؟ بزانە پێ دەرێ moreover، زیاترەوەی if integral Planck distribution یەک 9 over the whole spectrum، هەموو spectrum ەکەی وەرگرم، یعنی لا 0 لە infinity هەموو spectrum ەکەی وەرگرین، where we use the change of variable، ئەگەر x دابنێ بە h nu لەسەر kt، h nu لەسەر kt h nu لەسەر kt and may use the special integral و ئەگەدار بە ئەمە لە امتحانی special integral ەکەی دەدەمە باشە، special integral ەکەی دەدەمە. You obtain the total energy density and the total energy density چیە؟ Which expressed in terms of Stefan Boltzmann، يعني total power per unit surface area. با بێنە سەر طبعا لە یەک تەمەشا بکەین. مامۆستا گیان، ئەو سارێ integral ی بۆی وەگرین، وەڵمان u nu، u nu ئەگەر بێت و 0 لە بۆ infinity d nu، u nu چیە؟ 8 pi nu دوجا sequence. دەی مامۆستا چمان هەیە لێرە؟ U nu t دەکاتە چی؟ U nu t دەکاتە 8 pi nu دوجا لەسەر سی توان سێ h nu لەسەر e to power h nu لەسەر kT ناقس 1. نەتەکشتنە. U nu t وڵا دەبێت برا بسمە ولا لە بۆ دەشتیت کە u nu d nu دەکاتە 8 pi h لەسەر سی توان سێ 0 تەواو 0 لە بۆ infinity، 0 لە بۆ infinity nu توان سێ nu جارانی nu توان سێ لەسەر e to power h nu لەسەر kT ناقس 1 d nu. باش، ئەمە ئەگەر x ی دابنێ بە چی مامۆستا؟ ئەگەر x ی دابنێ بە h nu لەسەر kT پێ دەرێ by putting the value یان by we change the variable x بکات h nu لەسەر kt، x بکاتە h nu لەسەر kt، یعنی لەمە دوا nu دەکاتە چی مامۆستا؟ Nu دەکاتە x. X kt لەسەر h. هناك تەواو یان نا؟ ئۆتا h nu x kt، x دەکاتە h nu لەسەر kt. تەواو، معناوە لێرەوە d nu دەکاتە kt لەسەر h dx. هناك nu توان سێ دەکاتە چی؟ دەکاتە x توان سێ k توان سێ t توان سێ h توان سێ. تەواوە. کەواتە دێنەوە سەر چ دەکەین؟ دێنەوە سەر ئەو equation ەی خۆمان. لێرە integral 0 لە بۆ infinity 8 pi h لەسەر c توان سێ لە جیاتی یەک لەسەر e to power گوتمان h nu لەسەر k t نامەلنا بە x وەنیە؟ x let کەواتە دەکات x کەم یەک ئەدی nu توان سێ. مامۆستا، کا nu توان سێ جاران x توان سێ k توان سێ t توان سێ لەسەر h توان سێ، ئەدی جاران d nu، ئەدی کانی d nu ەکە؟ kT لەسەر h. ئافرین، kT لەسەر h dx. باش، 8 pi h لەسەر c توان سێ. بەبێ h. بەبێ h. بەبێ h. لا، هەموو مشکلە، هەموو دوای دەنووسینەوە. x توان. مەڵمە ڕاوەستە، ئەوێ چەلەکە ئەوێ چێ دەڕوا بەبێ h. k توان. چ ماوە لەوێ دەرێ؟ 8 pi c توان سێ، لەوێ ماوە چەندایە؟ k توان. k توان چوار. k توان چار، very good، k توان چار. t توان. t توان چوار، very good. x توان سێ. k توان چار t توان چار لەسەر h توان سێ. h توان سێ. h توان سێ، very good. ئەوە کەی دەکاتە چی؟ جاران pi توان پێنج لەسەر 15. تەواوە. ئێستا 8 pi، 8 pi توان 5. ئەوەش pi توان چارە، ئەوەش pi توان چارە. الآخری. ئێستا دەکاتە 8 pi توان پێنج k توان چار t توان چار لەسەر 15 c توان سێ h توان سێ. ئەوە دەکاتە چی؟ قیمەتی چیدایە؟ قیمەتی u t کاتێک 0 لە infinity d nu. باش، کە دەکاتە چی؟ 8 pi، very good، 8 pi توان 5 k to power 4 t to power 4 لەسەر 15 c توان سێ توان سێ. ئەو دێن لێرە قیمەتێکمان هەیە، ئەگەر لێرە چار c لەسەر c ما، کەواتە دوو pi توان 5 زانە. چار لەسەر c بینە دەرێ، ئێرە دەبیتەوە چەند؟ لێرە دەبینێتەوە دوو pi to power 5 لەسەر c. k توان چار لەسەر 15، لەسەر 15 h توان سێ c توان سێ، یەک لەسەر t توان چار، نە. c توان دوو. و دەکات c توان دوو t توان چار. باش، ئەو قیمەتە دوو pi توان 5 k to power 4 لەسەر 15 h توان سێ c توان سێ، بە حاسبەی حساب حەزۆ پێش حساب دەکاتە 5.67 زانە دەتوانە ناقصان 8 متر Kelvin to power minus 4 کە نامانێنە بە Stefan Boltzmann constant. Stefan Boltzmann constant ئەو قیمەتەکەی لێرە چا لەسەر c sigma دەکاتە چێ؟ ئەنجامەکەی دا. تەمەشاکە لێرە لۆم حلکردی، کەواتە لێرە چا لەسەر c، کەواتە u nu t d nu integral لە 0 لە infinity دەکاتە چا لەسەر c sigma t to power. ئەوەشیان چ بوو؟ ئەوەشیان Stefan Boltzmann law. کەواتە سەر دوو چمان کرد لە حالەتی at very low frequency گەڕاوە لە کوێ دەرێ؟ Rayleigh. Very good. ئەدی ئەگەر هاتو integral ی وەگرم 0 لە بۆ infinity whole spectrum ەکەی وەگرم، دەگەڕێتەوە لە کوێ دەرێ؟ یعنی چه whole spectrum ەکەی جەماعەت؟ یعنی ئەو total power ەی کە لە ئەستێرەکانە وەلۆمان دێ، باشە، لەو surface area ی دەتوانین energy density ەکەی ببینینەوە کە دەکاتە چەند؟ دەکاتە چار لەسەر c sigma T s four. کەواتە هەمووی سابتە، تەنها T ەکەی دەگۆڕدرێ. ئێستا وە دوو یاسات حل کرد بەچی؟ بەواستەی Planck distribution کە دەکاتە 8 pi nu دووجار لەسەر c توان h nu لەسەر e to power h nu لەسەر k T minus یەک. But in this way, prime relation leads to finite total energy, leads to finite زمان بێدەنگە leads to finite total energy. بزانە نەگوت infinity. یعنی چی؟ Finite total energy density of the radiation emitted from the black body and hence avoid the ultraviolet catastrophe. فعلا ذكرته. سێکنیان بالە بۆ محازرەی باشە. دەست خۆش.